پرسیارە وزاریەکانی بەشی سێیەم، پرسیاری یەکەم کە هەمانە دەڵێت دووری خاڵی سێ و چوار و دوو لەو ڕاستەیەڵە بدۆزەوە کە لێکەوتی ڕوونکردنەوەی نەخشە f x یەکسانە سێ لەسەر یەک کەمی x دەنوێت لە x یەکسانە بە چوار. چیم هەیە؟ خاڵێکمان هەیە، خاڵی چەند و چەندە؟ خاڵی سێ و سالب دوو. دەڵێ لەو ڕاستە هێڵە بدۆزەوە کە لێکەوت و ڕوونکردنەوەی نەخشەکەی چەندە؟ f x یەکسانە بە چی؟ سێ لەسەر یەک کەمی x لە x یەکسانە بە چوار. خاڵەکم هەیە، لێکەوتی نەخشەشم هەیە، دەبی چ بکەم؟ دەبی بەو دووی کە هەیە ڕاستە هێڵێک بدۆزمەوە، لەگەر ئەو خاڵە دووری پێ بدۆزینەوە. کەواتە سەرەتا چ دەکەم؟ خاڵی x م هەیە، خاڵی y م نییە، x لە نەخشەکەی دادەنێمەوە، دەبتە f ی چوار، تەبعەن سێ لەسەر f ی چوار، سێ لەسەر یەک کەمی چوار دەبیتە سالب سێ و کەوات دەکاتە سالب یەک. کەواتە خاڵەکەم بۆچی؟ x ی چوار y سالب یەک. داتاشراوی نەخشەکە ئەو جارە وەردەگرم. داتاشراوی نەخشەکە دەبیتە چی؟ سێ لەسەر یەک کەم x بە توانی دوو، لۆ سالبی پێش وەرناگرم لە بەرەوەی پێش x سالبە. ئێستا x یەکسان بە چوار لە نەخشەکە دادەنێمەوە، دەبێتە f ی چوار یەکسانە بە دووبارە سێ لەسەر یەک کەمی 14 سالب سێ بتوانین دەکاتە نۆ، سێ لەسەر نۆ دەکاتە چەند؟ یەک لەسەر سێ. ئەو بووە بەچی؟ بوو بە لاری. و لە بەش سێم ئەومان هەیە کە لاری دەدۆزین. ئێستا ئەوە لاریە، ئەوەش خاڵە ڕاستەیەڵەکەی پێ دەدۆزینەوە یا کەشی ڕاستەیەڵەکە دەبتە y کەم y یەک چەندە؟ موجەبێک دەبیتە سالب سالب دەبێتە موجەب یەکسانە m چەندێک لەسەر سێ x کەم x یەک، x یەکمان چەندە؟ چار، دەبتە x کەمی چوار. کەواتە دەبتە y یەکسانە یەک لەسەر سێ x کەم چوار لەسەر سێ کەمی یەک، یەکەش دێتە ئەولێ چار، ژێرەوە چەندە؟ یەک. ژێرەکان یەکسان دەکەن دەبتە چوار. ئەگەر ئەوە هەمیشە کەردەک مەبوو کەم یەک، ڕاستەوخۆ سەرەکەمی ژێرە ژێرەوە چ خۆی دەبتە y یەکسانە یەک لەسەر سێ x کەم حەفت لەسەر سێ. لۆوەی خۆم لەو سێیانە ڕزگار کەم هەمووی جارانی سێ دەکەم، دەبتە سێ y یەکسانە x کەمی حەفت. دەیخەمە سەر شێوەی گشتی، کەواتە دەبیتە چی؟ سالب x کۆ سێ y، ئەوانە دەبمە ئەولای، کۆ سێ y کۆ حەفت یەکسانە بە سفر. ئەوەی لەگەڵ x ە دەبیتە a کە چەندە؟ سالبێک. ئەوەی لەگەڵ y دەبیتە b کە چەندە؟ سێ. ئەوەشی کە بە تەنیای دەبیتە سی. ئێستا دێم لە یاسای دووری دادەنێمەوە کە دەڵێ AX کۆ BY کۆ C لەسەر ڕەگی A بە تواندوو کۆ B بە تواندوو. دێم دایدەنێمەوە بزانم چیمان دەست دەکەوێت. دەڵێن D یەکسان ئەگەر بین داینین و a م چەند بوو؟ سالب یەک جارانی ئێستا خاڵەکەی بەکاردێنم سێ، سالب یەک جارانی سێ کۆ b مان چەندە؟ سێ جارانی چ دەکەم؟ لێرەش کە y سالب دوو و سێ جارانی سالب دوو و هەروەها لە ئاخیرشتم هەیە c کۆ سی، هەمووی ناو نرخی ڕوت لە ژێر کرد. c مان چەندە؟ هەفتە. بێگومان لە ژێر کە چمێ a بەتواندو سالب یەک بەتواندو هەر دەکات یەک، کۆ b بەتواندو سێ بەتوان دەبیتە نۆ. کەواتە دەڵێن چی؟ ئەو لە ژێرەی ڕەگی دە، لێرە سالب یەک جارانی سێ تەبعەن دەکاتە سالب سێ، دوو جاران سێ جارانی سالب دوو سالب شەش کۆی هەفت کە دەبتە چەند؟ سالب شەش، سالب سێ کەم سالب شەش تەبعەن دەکاتە سالب نۆ. سالب نۆ کۆی حەفت نابتە سالب دوو، ناو نرخی ڕووت دەبیتە چی؟ موجب دوو. دەبتە سالب دوو، ناو نرخی ڕووت دەبتە موجب دوو لەسەر ڕەگی دە. کەواتە وڵامی ڕاست دوو لەسەر ڕەگی دەیە. ئەگەر f x یەکسانی بە سالب چوار لەسەر ڕەگی x، ئەو f x مان هەیە سالب چوار لەسەر ڕەگی x، لیمیتی دەڵتا x نزیک بتۆ لە سفر، f ی چوار کۆ دەڵتا x کەم f ی چوار لەسەر دەڵتا x. هەر کاتێک پرسیار لەو شێوەیە بوو، ئەوەی کە دراوە لەناو لیمیتەکە سیە، سیەکەمان چەندە؟ چوار. کە داوای ئەنجام لێ دەکەن، کەواتە داتاشراوی ئەو نەخشەیە وەگرە و سی لە نەخشەکە دابنێەوە دەبیتە وەڵام. بەڵام ئەگەر هاتوو لە شوێنی چوار کۆ دەڵتا x بیگوت بە x کۆ دەڵتا x کەم f x، ئەو کات بەس داتاشراوی نەخشەکە دۆر دەکرێت. ئێستا داتاشراوی نەخشەکە دەبیتە چی؟ f داتاشراوی x. سەرە داتاشراو ژێرەوە چ خۆی سفر جارانی ڕەگی یەکسەر دەبتەوە سفر، کەواتەوە سفر کەم ژێرە داتاشراو یەک لەسەر دوو ڕەگی x سەرەوە چی خۆی کە چەندە؟ سالب چوار. لە ژێرەش ڕەگی x بە توانی دوو تەبعەن بەس دەبینێتەوە x. کەواتە دەبتە f داتاشراوی x یەکسانە بە سالب چار دابەش سالب دوو بتە دوو. کەواتە سەری کرد دەبتە دوو لەسەر ڕەگی x، ژێری کردش x م هەیە. ژێری ئەو x ە چەندە کە هیچ نەنووسرا بێگومان یەکە. دوو کەرتم هەبوو یا ئەو کەرتەی دێنمێرە هەڵ لە جێڕمەوە یا ئەمن دەڵێم نزیک و نزیک دوور و دوور ڕاستە خۆ دەبیتە چی؟ دوور و دوور لەسەری کرد دەبتە دوو یەک جارانی دوو نزیک و نزیک x ڕەگی x ئەو بۆ کەرت x مان چەندە c مان چەندە چوار ڕەگی چوار دەکاتە چەند تەبعەن دوو جارانی چوار لەسەر دوو جارانی چوار دەبتە هەشت دوو لەسەر هەشت کورتی کەمەوە دەبتە یەک لەسەر چوار و یەک لەسەر چوار دەبیتە وڵامی ڕاست کە B وڵامی ڕاستە. لێکەوتی نەخشەی G بە خاڵی دوو پێنج A و سالب هەفت دوو خاڵمان هەیە دوو پێنج A و سالب هەفت ئەو دادەڕات بەهای A بدۆزەوە داوای چم لێ دەکا A ئەگەر پێم بڵێ G فەتحەی دوو چوارە مانای ئەوەی لاریەکم هەیە چەندە چوارە لە بۆ دۆزینەوە A بۆ دوو خاڵش لاریەکەی دیکە دەدۆزمەوە هەردوو لاریەکان یەکسان دەکەم Y دەدۆزمەوە ئەگەر ئەوە x یەک y یەک بی ئەوەشیان x ی دوو y دوو بیت چ دەکەین؟ y دوومان چەندە سالب هەفت کەمی پێنج لێرەشتمان هەیە A کەمی دوو دەبیتە سالب 12 لەسەر A کەمی دوو یەکسانی دەکەم بە لاری کە هەیتمان چوارە دەبیتە سالب 12 یەکسانە بە چوار A کەمی هەشت طبعا سالب 12 کۆی هەشت یەکسانە بە چوار A ئەویشیان دەکاتە چەند؟ سالب چوار یەکسانە بە چوار A کەواتە A کردێ چەند؟ سالب یەک زۆر زۆر ئاسان. داتاشراوەی نەخشەی f ی x یەکسانە بە نەخشەکمان لێ داوای داتاشراوەکەی لێ دەکات کە چەندە x ی بەتوانی سالب سێ x زۆر زۆر ئاسانە. نێوانیان جارانە کەواتە داتاشراوەکەی لێ بێتە چی یەکەم داتاشراو دووەمەکی خۆی کە یەکەم دەکاتە یەک دووەم e بەتوانی سالب سێ x کۆ یەکەم وەکی خۆی ئەو جار دووەم داتاشراوەکان دەبتە سالب سێ e بەتوانی سالب سێ x. داتاشراوەی e بەتوانی هەر نەخشەکمان بوو داتاشراوەی نەخشەکە نەخش e بەتوانی نەخشەکەش وەک خۆیەوە داتاشراوەی سالب سێ x دەکاتە سالب سێ. ئێستا ڕێکی دەخەم تەبعەن ئێر دەبتە e بەتوان سالب سێ x لەبەرەوەی جاران یەک بوو کەم لەبەرەوە سالبەی سێ x e بەتوانی سالب سێ x. e بەتوان سالب سێ x هاوبەش وەربگری ناگاتە یەکەم سێ x e بەتوانی سالب دەبمە ژێر کرد لەوەی ببیتە موجەب و ڕێک بکەویت دەبتە e بەتوانی موجەب سێ x یەک کەمی سێ x کەواتە کامەی وڵامی ڕاستە وەک دەبینی A وڵامی ڕاستە. لاری لێکەوتی چەماوەی تەبعەن ئەوە چیمان هەیە لێکەوتی چەماوەکمان هەیە کە لە خاڵی یەک و سالب یەک داوای لاریمان لێ دەکات کە چەندە x ی تواند و y کۆ سێ y تواند و یەکسان بە دوو. چم هەیە داتاشراوی خۆ بەخۆ y dash لە بۆ y dash بە دوو جۆر توانیم حەلی کەم یەکێکیان دەڵم y dash یەکسانە سالب dx لەسەر dy واتە ئەو نەخشەیە بە پێی x جارێکش بە پێی y بە پێی x ئەوەی لەگەڵ x ە y ە دەبیتە ژمارە ئەو y ئاگادار بۆ وەکو ژمارە حیساب لۆ دەکەین x ی تواندوو ئێرە لەگەڵ ژمارەک بیت x تواندوو بتە دوو x y ەکەش لەبەرەوەی ژمارەیە دەستی لێ نادەین کۆ هەم سێ ژمارەیە هەم y ژمارە ڕادەبتە سفر و لێی دەگەڕێم کەواتە بە پێی x دەبتە دوو x ی y دوو x جارانی y بە پێی y x تواندوو ژمارەیە y دەبتە چەند دەکاتێ کەواتە بەس x تواندوو دەمینێتەوە کۆ تەبعەن ئەوەش هەر بۆ خۆی هەمووی هەروە دەبتە شەش y. ئێستا گەر دای بنێمەوە دەبتە y dash یەکسانە سالب دوو x y چونکە سالبم هەیە لە یاساکە dy یش چییە؟ x تواندوو کۆ شەش y. خاڵەکە دابنێمەوە یەک و سالب یەک تەبعەن سالب دوو جاران سالب یەک دەبیتە چی؟ ببورن جارانی یەک دەبیتە سالب دوو جارانی سالب یەک دەبیتە موجب دوو. ئەوە گەر x ەکەی دابنێمەوە لەگەڵ y ەکە لە ژێری کردش بە هەمان شێوە دەبتە یەک کۆ شەش جارانی سالب یەک سالب شەش دەبتە یەک کەمی شەش کەوەش دەبتە چی؟ دەبیتە دوو لەسەر سالب پێنج جا ئەو سالبە لێرە بی یا لە پێشی بی فەرق ناکات ئەوە دەبیتە وەڵامی ڕاست زۆرەکەی دیکە چییە ئەگەر بمەوێت ببن یەک کەمی شەش کە دەکاتە سالب پێنج جا ئەو سالبە لێرە بوو لەسەرەوەی کرد و فەرق ناکات دەتوان بە شێوەشی دیکە شیکاری کەم هەر ڕاستە خۆ داتاشراوی خۆ بەخۆی لەوە گرین دەبیتە دوو x. یەکەم داتاشراو دوو x، دووەم وەکی خۆی کۆ، دووەم داتاشراو یەکەم وەکی خۆی کۆ، سێ x سێ y تواندوش دەبێتە شەش y، y dash یەکسانە بە سفر. ئەوانەی کە y dash یان لەگەڵە لە لایەک، ئەوەی دیکەش دەبمە لاکەی دیکە دەبێتە سالب دوو x y. دەبیتە y dash یەکسانە بە سالب دوو x y. x تواندو کۆ شەش y. هەمان شت نییە، هەر یەک شتن، هەردووکیان هەمان شتن. کەواتە لێرەوە کە x y دادەنێمەوە هەر دەبتە چی؟ دەبتە سالب دوو لەسەر پێنج. بە ئارەزوی خۆت کامە ڕێگا بۆ تو ئاسانترە یا خۆشترە ئەویان بەکاربینە. کام لەم نەخشانەی خوارەوە داتاشراوی دووەمی f x یەکسان یەک لەسەر x بەتوان یەک لەسەر سێ؟ هەموویان داتاشراوە دەبی وەربگرین بزانین داتاشراوی دووەمیان دەبیتە ئەو شتە. یەکەمین ئەگەر ڕاستەوخۆ داتاشراو کەین، ڕاستەخۆ داتاشراوەکەی وەربگرین بەخۆی سێ لەسەر چوار، داتاشراوەکە دێتە پێش دەبێتە چوار لەسەر سێ x بەتوانی داتاشراوە کە هەر کاتێک توانی کردم هەبوو دەبیتە چ؟ سەر کەمی ژێرە چوار کەمی سێ دەبێتە یەک لەسەر سێ. ئێ ئەوانە کە نێوانیان جارانە لەگەڵ یەکدا بەش دەبن دەڕۆن بەس دەبینێتەوە x بەتوان یەک لەسەر سێ. ئەگەر داتاشراوەی دووەمی لۆ بەرگین لە بەرەوەی داوای داتاشراوەی چمان لێ دەکات؟ داتاشراوەی دووەمی نەخشەکە دەبتە یەک لەسەر سێ x بەتوان یەک کەم سێ سالب دوو لەسەر سێ. ئێ ئەوە نییە، کەواتە A وڵامی ڕاست نییە، کەواتە A نەبوو وڵام. B ڕاستەخۆ داتاشراوی لەوە گرین نۆ لەسەر 28، توانەکەش بێتە پێشی حەفت لەسەر سێ، نێوانیان چیە؟ جارە x بەتوان حەفت کەمی سێ دەبیتە چوار لەسەر سێ. نۆ بەسەر سێ دابەش دەبی و 28 کە بەسەر هەفتی دابەش دەکەین دەبیتە چی؟ نۆ بەسەر سێ سێ، ئەویشیان دەبیتە چوار، دەبتە چوار x بەتوانی چوار لەسەر سێ، سێ لەسەر چوار x بەتوانی چوار لەسەر سێ. کاتێک داتاشراوەی دووەم وەردەگرم دەبیتە چی؟ سێ لەسەر چوار جارانی چوار لەسەر سێ، x یش دەبتە چ؟ چار کەمی سێ یەک لەسەر سێ. ئێ ئەوان لەگەڵ یەک دابەش دەبن بەس چی دەبینێتەوە؟ x بەتوان یەک لەسەر سێ. ئێ تا ئەوە داتاشراوی دووەمی ئەوە دەکات، بەڵام خۆ من C و D شم مادەبی ئەوانیش بزانم وایانە. لە C بۆ خۆی داتاشراوەی یەکەمە، ڕاستەخۆ داتاشراوەی دووەم وەرگرە، بۆ خۆی نەخشەکە داتاشراوەی یەکەم وەرگیرا دەبە سێ لەسەر چوار جارانی چوار لەسەر سێ x بەتوان یەک لەسەر سێ. هەر بە هەمان شێوە ئەویش هەمان شت دەرچۆ. کەواتە هەم B هەم C دەبنە وڵام. لە D پێمان دەڵێ C plus B وڵامە، کەواتە D دەبیتە وڵامی ڕاست. گەر f داتاشراوەی x یەکسانی بە sine x کۆ دوو، ئەوا نەخشەی f x بدۆزۆ کە ڕوونکردنەوەکەی بە خاڵی سفر و یەکدا دەڕوات. چ دەکەم لەو پرسیارە؟ سەرەتا هەڵبژاردنەکان کە دراوە نەخشەیە، بۆ نمونە f x لە A چمان هەیە، ڕاستەوخۆ نەخشەکە دەنووسین. لە A چمان هەیە cosine ی x کۆی دوو. ئەتو ڕاستەخۆ داتاشراوی وەگرە بزانە نەخشەکە دەکات کە دەڵێ داتاشراوی ئەو نەخشەی بۆ خاڵدا دەڕوات، کە دەڵێ ئەوە داتاشراوەکەی نەخشەکەی بۆ خاڵدا دەڕوات، بزانین نەخشەکەی وایە. ئەگەر ئەو نەخشەوی داتاشراوەکەی بزانین ئەو دەکات دەبتە چی؟ سالب sine ی x، تەبعەن ئەو x ی لەگەڵە کۆ دوو. نەخشەکەم چییە؟ sine ی x کۆ دوو نەک سالب sine. کەواتە ڕاستەخۆ دەزانم A هەو نییە. B ئەگەر بێن B تاقیکەین و لە B ش بە هەمان شێوە چمێ cosine، هەر بە cosine x ەکە دەزانم کەەوە سالب sine دەردەچیت، دەزانم کەەوە سالب sine دەردەچیت، کەواتە ڕاستەخۆ دەزانم B ش نابیتە وڵام. C لە C چیمان هەیە؟ سالبی لە پێشە cosine، کۆ سالب cosine ی x کۆ دوو x. ئەگەر داتاشراوەی وەربگرین دەبتە سالب سالب sine، سالب سالب دەبتە موجب، دەبتە موجب sine x، cosine دەبتە سالب sine لەگەڵ سالب دەبتە موجب کۆ دوو. نەخشەکە دەرچووە کە داتاشراوە؟ بەڵێ نەخشەکە دەردەچیتەوە کاتێک کە دەرچووە، بەڵام ئەو پێم دەڵێ ئەو نەخشەیە بە خاڵی سفر و یەکدا دەڕۆت، دەبی سفر لە نەخشەکەدا نێوانی سالب cosine ی سفر کۆ دوو جارانی سفر هەر دەبتە سفر، سالب cosine ی سفر دەبتە سالب یەک، کەواتە f ی سفر کردیە چەند؟ سالب یەک. ئێ سفر و سالب یەک بە خاڵی سفر و سالب یەکدا دەڕۆ نەخشەیە، ئەو پێمان دەڵێ بە خاڵی سفر یەکدا دەڕۆ، کەواتە C ش نەبووە وڵام. ئەوەی دەبینێتەوە D یە کە بێگومان دەبیتە وڵام چییە؟ سالب cosine ی x کۆ دوو x کۆ دوو. داتاشراوەکەی بێگومان sine ی x کۆ دوو دەکات، کەواتە بەڵێ تاقی دەکەمەوە بزانم بۆ خاڵدا دەڕوات، دەبتە سالب cosine ی سفر کۆ تەبعەن دوو جارانی سفر دە سفر کۆ دوو دەبتە سالب یەک کۆی دوو دەکاتە چەند؟ یەک. کەواتە. کاتێک f م سفر داناوە کردێ چەند یەک کەواتە بەس خاڵی سفرێکدا دەڕات ئێوش پێم دەڵێ بە خاڵی سفرێکدا دەڕات بەو جۆر دەزانم کە D وڵامی ڕاستە ناکرێ کەو سەر خاڵەکە دابنێوە لە نەخشەکان ڕاستەوخۆ خاڵەکە دامەنێوە چونکە تو ڕاستەوخۆ خاڵەکە لێرە دانێ بێگومان لێرەش چم هەیە cosine cosine سفر یەک دەکات خاڵی سفر و یەک بەڵام ئەوەیان نەخشەکە نییە نایب ڕاستەخۆ دابنێ سەرەتا بزانە داتاشراوی وەگرە بزانە کامیان ئەو دەردەچی کامیان ئەو دەرچوو خاڵەکە لە نەخشەکە دانێوە ئەگەر ڕاست بووە وڵامی ڕاستە وەک دەبینی کە C و نەبوو D دەبووە وڵامی ڕاست. یەکێکی وەستاو نیوە تیرەی بنکەکەی ڕەگی T کۆ چوارە بەرزێکێک لەسەر دوو ڕەگی T ە تێکرای گۆڕانی قەبارەی لولەکە بە گۆڕانی T بدۆزەوە کاتێک T یەکسانە بە 16 تەبعەن لە بۆ یاسای قەبارەی لولەک چیم هەیە؟ pi R تواند و H م هەیە. ئێستا R ەکەمان چەندە کە R تواند و R ەکەمان چەندە؟ طبعا من پێویستم بە R R ەکەم نیوە تیرەکەی کە ڕەگی چییە؟ T کۆ چوار. ئەگەر تواندوو بیت R نابیتە T کۆ چوار کەواتە R توان ڕاستەخۆ وەکو T کۆ چوارەکە لە یاسایدا بنێمەوە لە شوێنی R تواندوو دەبتە چی دەبتە T کۆ چوار و هەروەها چی دیکەم هەیە بەرزی کە بەرزیەکە شەیتمان چەندە یەک لەسەر دوو ڕەگی T ئێستا لە بۆ یاسایەکە H م هەیە R ی تواندوشم هەیە کاتێک کە تواندوەکەی لێ دەمتە T کۆ چوار کەواتە ڕاستەخۆ دەڵێم V یەکسانە pi R م چەند بوو؟ R تواندوو کە دەبتە T کۆ چوار کاتێک تواندوەکە وەردەگری لەگەڵ یەک لەسەر دوو ڕەگی T یەک لەسەر دوو ڕەگی T. دەتوانم چ بکەم؟ دەتوانم ڕاستەوخۆ یەک لەسەر دووش بێنمە دەرەوە دەبتە V یەکسانە pi لەسەر دوو ئەوەی کە دەبینێتەوە T کۆ چوار ڕەگی T. لەناو کەوانە. باش ئێستا کە ئەوەندەم کرد ئەوی دیکە ئاسانە ئەو بەمەی نەگۆتی قەبارەی لولەک ئەو دەڵێ قەبارەی لولەک بە گۆڕان دەڵێ تێکڕای گۆڕانی قەبارەی لولەک تێکڕای گۆڕان دەبتە dV لەسەر dt باشە pi لەسەر دوو وەکو خۆی ئەوەی کە دەمینێتەوە دوو نەخشەمانە یەکەم داتاشراو کەم دووەم وەک خۆی T کۆ چوار داتاشراو کەم هەر یەک دەکات کەواتە تەنیا ڕەگی T دەنووسین یەک جارانی ڕەگی T. دووەم داتاشراو دەبێتە یەک لەسەر دوو ڕەگی T یەکەم وەکی خۆی کاتێک کە لێرە دەنووسم T کۆ چوار ڕاستەخۆ جاران یەک دەبیتەوە هەین دەڵێم ڕاستەخۆ دەتوانم لە سەری کەرتەکە بینووسم کە دەبتە T کۆ چوار. ئێستا ژێرەی یەکسان یەکسانی دەکەم دەبیتە دوو ڕەگی T ڕەگ جارانی ڕەگ ناو ڕەگ دەکاتەوە دەبتە دوو T کۆ یەک جارانی T کۆ چوار بە T کۆ چوار دوو T کۆ T دەبتە سێ T کۆ چوار ڕاستە خۆ دەنووسم سێ T کۆ چوار چیشم هەیە؟ pi لەسەر کەوا دەدێم چ دەکەم؟ دەڵێ لە T یەکسانە بە 16 لە شوێنی هەر T یەک 16 دادەنێم سێ جارانی 16 دەبیتە چەند؟ 48 کۆ چوار 52 16 لێرە دابنێم 48 کۆ چوار 52 کاتە دەبێتە 52 سەرتە pi لەسەر دووکە بنووسین لێرە چیم هەیە 52 و هەروەها ڕەگی T ڕەگی 16 چار دەکات دوو جاران چوار دەبێت چەند؟ هەشت. ئێستا دەتوانم 52 دابەشی هەشت کەم یا نا ڕاستەوخۆ ئەوی دیکەش کە مایە pi 52 دوو جاران هەشتیش دەبتە 16 52 لەسەر 16 کورتی دەکەمەوە سادەی دەکەمەوە بەسەر چەندە دابەش کەم تەبعەن دەتوانم بەسەر دوودا دابەش کەم دەتوانم بەسەر سێ بەسەر چوار بەو شێوە یان ڕاستەوخۆ دەبیتە چی بەسەر چوار دابەشی کەم سەرەو ژێرە 16 دابەش چوار چوار دەکات 52 دابەشی چوار 13 دەکات pi ەکەش وەکو خۆی کەواتە بووە چی 15 13 pi لەسەر چوار ڕاستەخۆ حاسیبەت پێکێشە دێن 52 لەسەر 16 دابەشی چاریان کە 52 دابەش چار 13 دەکات 16 دابەش چوار چوار دەکات ئەگەر پرسیارەکە دێتەوە سەرتا تو وا بکە سەرۆ ژێرە دابەشی دیکە بزان لە وڵام هەیە نەبوو دیسان دابەشی دیکە بزان لە وڵام هەیە نەبوو بەو شێوە یعنی دوو دوو وەرە دابەشکە ڕاست خۆم دا بە سەر و ژێرم دابەش چوار کردە 13 pi لەسەر چوار و کە 13 pi لەسەر چوار وڵامی ڕاستە. کۆتا پرسیار لە بەشی سێیەم، خاڵێک لەسەر تەوەرە x بەپێی نەخشە لادانی S یەکسانە سێ کۆ هەشت ی کەمی T بە تواندوو دەجوڵێت کاتێک T گەورەتر یەکسانە لە سفر لە کام کاتانە خاڵەکە بۆ لای چەپ دەجوڵێت؟ جوڵەی تێدایە کەواتە باسی چەکەین خێرایی. ڕاستەخۆ داتاشراوی ST دەبیتەوە خێرایی کە دەبتە VT، VT داتاشراوکەین دەبتە هەشت کەمی دووتی تەبان ST داتاشراو دەکەم دەبیتە VT خێرایی. هەر کاتێک VT موجەب بوو واتە بەرەو لای ڕاست دەجوڕێ، یان کاتێک ئەو T یانە دادەنێمەوە لێرە دادەنێمەوە موجەب بوو بەرەو لای ڕاست، سالب بوو مانای ئەوەی بەرەو لای چەپ، سفر بوو مانای ئەوەی وەستاوە لە جوڵە. کەواتە ئەگەر پرسیارەکە بێتەوە دووبارە بڵێ بۆ لای ڕاست کامەی دەبتە موجەب ئەو دەبتە لای ڕاست، یا بڵێ لە کام لەو کاتانە دەوەستێت کامەی دەبتە سفر ئەو مانای ئەوەی دەوەستێت. ئێستا دێین تاقی دەکەینەوە A B و C بزانین کامەی سالب دەرچی. A م چەندە؟ دوو. دوو لێرە دانێم دوو جاران دوو دەبتە چوار، هەشت کەمی چوار چوار دەکات، ژمارەکی موجەبە کەواتە بەرەو لای ڕاست، ئەو پێم دەڵێ بەرەو لای چەپ، کەواتە A وەڵامی ڕاست نییە. B سێ، دوو جارانی سێ شەش، هەشت کەمی شەش بگومان موجەب دوو دەکات کە بەرەو لای ڕاست دەجوڵێ، کەواتە ئەوەشیان وەڵامی ڕاست نییە، چونکە ئەمە دەمانەوێت بزانین کامەی بەرەو لای چەپ دەجوڵێ. C چار، دوو جارانی چوار هەشت، هەشت کەمی هەشت سفر دەکات، ناجوڵێت وەستایە، کەواتە ئەوەشیان وەڵامی ڕاست نییە. D پێنج دوو جاران پێنج دە، هەشت کەمی دە سالب دوو، کەواتە VT لێرە کە پێنج دادەنێەوە دەکاتە سالب دوو، چم هەیە سالب، کەواتە ئەویان بەرەو لای چەپ دەجوڵێ و D دەبیتە وڵامی ڕاست.